ئەکید سوپاس هەکار. هاوکارانم هەر لە با بڵێین لە بەردەم هۆڵی کۆنگرە ئەوان زانیاریان خستۆتە ڕوو کە لە نێو کۆنگرەیە چی ڕوویداوە چی گوزەراوە باشە ئەو گۆڕانکاریانەی کە لە پەیڕە و پرۆگرام ڕوویان داوە هەمویان گواستەوە بەڵام من ئەمەوێ زیاتر گفتوگۆ لەگەڵ مێوانەکەم بکەم دکتۆرە ڤیان سەبری ئەندامی کۆنگرە و هەروە کاندید بۆ ئەنجومەنی سەرکردایەتی پارتی ئێستا کە ناوەکەی گۆڕدراوە ئەو لەگەڵمە بێت و گفتوگۆی زیاتری لەگەڵەکەم دکتۆرە بەخێر بێ زۆر سپاس دکتۆرە ئەمە سەرتا باس لە ڕێژەی ئافرەت کەم 15 کەمە یان دروستە؟ سڵاو ڕێز سپاس طبعا بالنسبة بۆ مەوەکی ئافرەت بێشک دائما طموحەمە زیاترە بەس ئەشێم بێژم ئەڤە گۆڕانکاریەکە باشە کە لە ناف بەرە کۆنگرا 13 کە ده سەدێ بی ئەڤڕکەش کێمتر ینی نابیت کێمتر بیت 15 سەدێ معناوێ زیاتریش چێر بێت ینی زیاتریش ئاساییە بەلێ بێشک فئەڤەش طبعا گۆڕانکاریەکە زۆریە باشە بالنسبة بۆ هەر سەردەمیە ئەم بێژین ئەڤڕکە کەڕوو لە ئافرەتێ ئەو جارە ئافرەت لە مەکتەبی سیاسیە بینین والله ان شاء الله بدارن طبعا اكيد يعني ما رول افراد دیارە ناف واضحة ناف چت حزبێ دا ناف کارێ مە حکوومەتی کارێ مە پەرلەمانی یعنی هەمی بوارە بڕاستی ئافرەت ئەڤرۆکە ئافرەتە کوردستانە و ئافرەتە پارتی دیموکراتی کوردستان ئافرەتەکە بهێزە و ئەڤرۆکەش طبعا لێرە بەشداریامە 25 سەدەیە وەکی ئەم بێژین وێنەرێت کۆنگرێ ئەندامانی کۆنگرەی و پشتی هێنگی طبعا بالنسبە بۆ سەرکردایەتی کێمتر لە 15 سەدەیە سێویدارم هەمی ئەوێت ئەمڕۆکە لێرە مەوجود بێ قاعدە هەمی بدەنە دەنگی خۆ بدەنە ئافرەتە زۆر باشە ئەمڕۆ کارەکان تەواو دەکرێن یاخود ئەمێنێتەوە بۆ سبە واللهی چونکە دەنگدانەکەش ئەگەر هەڵنەبم کراوەتە ئەلیکترۆنی بۆ ئەوەی زووتر کارەکان ڕایی بکرێن واللهی مەف یعنی ئەوێ من زانم ئەفرۆ بە سێ ڕۆژن بەس ئەسن زانم کە ئەگەر ئەفرۆگە چونکو تقریبا ما پەیڕە پرۆگرام ما ما دەنگدان سەر کرد چەندین گۆڕانکاریش وەکی جەنابێتە بەحس کرد یەت هاتی نەکردن سەرێ باش تقریبا خلاص بیت یعنی ئەمە دەنگدانە خۆ کرد سەر هەردووکە زۆر باش با بچینە سەر پەیوەندیتان لەگەڵ بەغدا ئەوە گرنگە باشە چونکە خۆت سەرۆکی فراکسیۆنی پارتی لە پەرلەمانی عێراق سێشەمە شاندێک ئەچێتە بەغدا شاندێکی حکوومەت بۆچی ئەچن ئەتانەوێت چۆن ئەم جارە مامەڵە بکەن لەگەڵ بەغدایە یعنی ئەم ئەمە دەست پێشخەریە بەڵێ ئەم گەلک وازحین مە بەحسی هەندێک شێکری یعنی ناف لێکتێگەهشتن هان تەفاهم کە ئیتیلاف ئیدارەت الدەولە چەندین برگەیە تێدا هەی برگەل سەر حکوومەتە حکوومەتان وێ وەمە دەنگدانی شیاکری بۆ حکوومەتان وێ وەمە دەنگدانی شیاکری سەر بەرنامەجی حکومی فطبعا ئەو شاندیش دچین بۆ دەستپێکردنا کارێمە ناوێ ئەم بێژینت وی پرۆسەی ئەوە ئەو یعنی حکوومەتان وێ گەلدا هەندێک بابەتێت هەین باش زانین گەلک جارە مە بەحسی هەندێشیکری چەندین ساڵە ئەو بابەتت هەلاویستینە وەکی من بەحس کرد یعنی ئەساسا اتفاقامە وەکی ائتلاف ئیدارە الدولە واتفاق برنامج حکومي چەند بڕگەیە تێدا هەین سەر حکوومەتە اتحادی فئەوانە طبعا اكيد مناقشە هێتە کردن چونکو يعني بەرە بەرە لازمە بچین فعلا پرۆسە ئەم بێژین تطبیقی نەبتنە ببین دەبەر سەر زۆر باشە ئەنجومەنی با بڵێن یاخود لیژنەی ببورە لیژنەی سیاسیش هەیە ئەکید باس لە پەیوەندیەکانەکەن لەگەڵ حزبەکانە پارتی دوای کۆنگرە لە ڕووی پەیوەندیەکانیەوە لەگەڵ بەغدا جیاوازە بێ؟ یعنی بێشک طبعا ئەوە کۆنگرەیە و ئەمڕۆکە پارتی دیموکراتی کوردستان حزبەکە 76 ساڵە عملیە سیاسیدا حزبە یەکەمە سەر هەرێمە کوردستانی وەکی حزب سەر عێراقش ئەمڕۆکە ئەم مەوجودین ناف ئەنجومەنی نوێنەران و ناف پرۆسە سیاسیدا یا عێراقی و حزبەکە بهێزین و ئەکید ئەف کۆنگرەیە ئەمڕۆکە مە بهێزتر کرد لایە تەنزیمی و بێشک پەیامەمەش دو قواتر بی و ئەم ژی دچینە بەغدا هەر وێ ڕەوانگەیەک و ما گەلک جۆرەیە بەحس کردین نە ئەم تەعەدۆل کەسێت کەین نە کەس تەعەدۆل مەکەت سەر مافێ باش حکوومەتەکەی محەممەد شیاع سوودانی پێتان وایە جیاواز بێت لەوانی ترە ئەو کێشانەی کە هەن لەگەڵ هەرێمی کوردستانە چارەسەریان بکات؟ یعنی ئەساسەن وەکی مە بەحس کرد یعنی ئەمڕۆکە قۆناغەکە دیکەیە یعنی چەندین ئەم بێژن هێزن سیاسی چەندین لایەنە سیاسی اتفاقەکە کرێت بێژنە اتفاقی ئیدارەت الدولە یعنی ڕازی بوونە بە مەرجەکانی ئێوە بەلێ ئا بەلێ و طبعا محەممەد شەیاع وەکی ئەم بێژین ئەمڕۆکە یعنی سەرۆک وەزیران بڕاستی ئینسانێکی ئەخۆ یە مهنیە یە بهێزە یە پاکە یعنی ئەوێ من نیاسی طبعا قال من دابی ئەم پێک بووین لەجنە التخطيط الاستراتيجي ما چهار ساڵە پێک بە یەکری شۆل کری یعنی ئینسانێکی بەڕاستیە بهێزە زۆر باش. ئەز باوەڕ دەکەم ئەو وعد و وعودێت خۆ ئەوێ تدەت ان شاء الله دبجه ئینێت. باش ئەگەر بە کورتی وەڵام بدەیتەوە سەرۆکی حکوومەت هەرێمی کوردستان چەند ڕۆژێک لەمەوبەر گوتی کێشەکانی مە لەگەڵ بەغدا یاسایی نین. باشە سیاسی سیاسی بەڵێ ئێستا ئیرادەیەکی سیاسی هەیە بۆ چارەسەرکردنی کێشەکان؟ بێشک طبعا ئەم وەکی تأكيد دەکەمە بە وەکی ئەمڕۆ کە پەیامەمە ئەڤەیە کو ئەم دائما ئەم وەکی پارتی دیموکراتی کوردستان چەندین ساڵە مە هەرێ بگوتی ئەم پارێزەرێت مافێ ڤی ملەتینە و ڤێ ڕۆحە ڤێ ڕۆحەتێ و ڤی ئەکوت بێژن تەوەجهێ ئەم هەر دچینە بەغدا. زۆر باشە سپاس بۆ دکتۆرە ڤیان ئەندامی کۆنگرە و کاندید بۆ ئەنجومەنی سەرکردایەتی کە ئێستا ناوکەی گۆڕاوە کرێتە کۆمیتەی ناوەندی. زۆر سپاس. بەخێر بێیت. سپاس.